وانەیەکی تازە دەست پێ دەکەین لەبارەی جەوهەرەوە. تەبعەن جەوهەر یەکەم کاتیگۆرییە کە ئەرستۆ باسی دەکا و جەوهەری شەر وەکو فکرێک لە ناو فەلسەفە بە درێژایی فەلسەفە فکرەی جەوهەر هەر هەیە و لە دوای فەلسەفەشەوە هەر هەبووە. یانی جەوهەر شتێکە بەردەوامییەکی هەیە لە ناو باسەکانی. لەبەرئەوە لێرە جەوهەر بە لە مەنتقی لە لۆجیکی ئەرستۆ گرنگێکی زۆری هەیە و ئەگەر بێت و لە جەوهەر تێنەگەین ئێمە ناتوانین لە شتەکانی تر تێبگەین چونکە جەوهەر ئەساسی هەموو ئەوانی ترە تەبان هەر لەوێشەوەیە زانین ئەرستۆ دەڵێ چی ئەرستۆ دەڵێ جەوهەر وا ناسراوە دەبێت بەر لەوانی تر لێکۆڵینەوەی لەبارەوە بکرێت و بخرێتە ڕوو جیا بکرێتەوە. جەوهەر نە لەبارەی بابەتێکەوە دەوترێ و نە لە بابەتێکیشدایە. دەتوانین مرۆڤێک یا ئەسپێک بە نموونەی بۆ جەوهەر بێنینەوە. ئەوەی لەم پەرەگرافە یانی دەبێت سەرنجی بدەین ئەوەیە کە دەڵێ جەوهەر لە باسکردنا دەبێ پێش بخرێ بەسەر ئەوانی ترا. کاتێک ئەو دەڵێ لە باسکردنا دەبێ پێش بخرێ بەسەر ئەوانی ترا دەبێ شتێک گەبێ بۆ ئەوەی ئەم شتە لە پێش ئەوی ترەوە باس بکرێ. بە مانایەکی تر دەبێ بیرکردنەوەی ئێمە لەگەڵ باسکردنی شتەکانە یەک بگرێتەوە. یانی چۆن ئێمە لە قسەکردنا دەڵێین باسی کامێراکە دەکەین دەڵێن کامێراکە لەسەر مێزەکەیە ئێمە تەرکیزمان هەمووی بۆچی دەچێت بەر لەوەی بۆ سەر مێزەکە ئەوانە بچێت بۆچی دەچێت بۆ کامێراکە دەچێت ئەی کاتێک دەڵێن لەسەر مێزەکە کامێراکەم داناوە یەکسەر تەرکیزەکە دەچێت بۆ کوێ؟ سەر مێزەکە تەرکیزەکە لەوێ یعنی یەکەم جار باسی سەر مێزەکە کراوە بۆچی چونکە ئەوە گرنگە لە باسکردنەکە ئەوە جێگەی ئیتیمامەکەیە پرسیارەکە سەرنجەکە بۆ ئەوە دراوە پرسیارەکە ئەوەیە ئەرێ لە کوێ دانداوە تۆش دەڵێی لەسەر مێزەکە دانداوە ئەو کاتە یەکسەر تەرکیزی کەسەکە ڕادەکێشی بۆ ئەو شتە ئەساسی کە هەیە جەوهەریش لێرە شتە بنەڕەتیەکەیە و دەبێت یەکەم جار سەرنج بدەینە جەوهەر جا ئەوانی تر ئەگەر جەوهەرەکە ڕۆشن نەبوو لە لامان ئەوەشی بەدوایا دێ هیچی ڕۆشن نابێت تەبان لەم باسا بە دوو جۆر لە جەوهەر باس دەکا جەوهەری یەکەمی جەوهەری جەوهەرە دووەمیەکان جەوهەری یەکەم و جەوهەرە دووەمیەکان یان و دوو جۆر لە جەوهەرمان هەیە جەوهەرە جەوهەری یەکەم لەگەڵ جەوهەرە دووەمیەکان ئەوەی یەکەمینە و ئەوەی دووەمینە دووەمین لێرە ئەوەی یەکەمینە و ئەوەی دووەمینە دووەمین لێرە هەر بە معنای بە دوایەکاتن ینی ئەوەی یەکەمە پێش ئەوە دەکەوێت کە دووەم جا ئەوەی دووەمە دوانن و ئەو دوانە دووەمینن بەڵام جەوهەرە یەکەمەکە یەکەمینە لەبەرئەوەی ئەوەی یەکەمینە پێش دەکەوێ بەسەر ئەوانی تر ئەوەی یەکەمینە ئەساسە بۆ ئەوانی تر کە هەن و جگە لەم یەکەمینە دوو جەوەری ترمان هەیە ئەو دوو جەوهرە پێیان دەوتێت دوو دووەمین بەڵام جگە لەم دوو جەوهرە هەر شتێکی تر کە لەبارەی ئەو شتەوە دەوترێت چی نییە؟ جەوهەر نییە. تەبعەن جەوهەر ئاوا تاریف دەکرێت جەوهەر شتێکە نەدەتوانین لەبارەی بابەتێکەوە بیڵێین نە لەناو بابەتێکیشدایە پێشتر ئەمەمان ڕوون کردەوە لەناو بابەتێک گیانی چی بۆیە زۆر تەرکیزم خستە سەر ڕوونکردنەوەی ئەمە چونکە ئەمە ئەساسە لە لۆجیکە ئەمە نەزانی لەناو شتێکە هەیە لەناو بابەتێکە هەیە لەبارەی بابەتێکەوەیە ئیتر شتەکانی تر ڕۆشن نابنەوە وابزانم ئەوم زۆر بە ڕوونی بۆ باسکردن ئەوەی لەناو شتێکایە و ئەوەی لەبارەی شتێکەوەیە جیاوازیان چییە و بابەت خۆی چییە ئەوەی لەسەر بابەتە و ئەوش لەناو بابەتایە چییە تەبعەن جەوهەر یعنی بابەتەکە ئەو شتەی تۆ قسەکەی لەسەر دەکەیت نەک قسەکەی کە لەسەری دەکەیت ئەو شتێک کە لەبارەی شتەکەوە دەیڵێ یعنی جەوهەر دەکرێ بەردێکی دیاریکراو بێ مرۆڤێکی دیاریکراو بێ ئەسپێکی دیاریکراو بێ ئەسپێک لە ئەسپەکان بێت. مرۆڤێک لە مرۆڤەکان بێت نەک مرۆڤێکی نەناسراو بەو مانایە نا مرۆڤێک لەناو ئەو مرۆڤانە کە تۆ دیاری دەکەیت و قسەی لەسەر دەکەیت ئا ئەمەی کە دیاری دەکەیت و قسەی لەسەر دەکەیت ئامە چییە؟ ئەمە جەوهرە و ئەم جەوهرە بەر لە هەموو شتێک دێ بۆچی چونکە تۆ هەموو شتەکانی تر لەبارەی چیەوەیە ڕەبتن بە چیەوە؟ بەو شتەی کە قسەی لەسەر دەکەیت. ئەو شتەی کە قسەی لەسەر دەکەیت دەبێتە شتەکانی دەتوانی لەبارەوە بڵێ یا لە لە ناویا بیڵێ یانی لەبارەی ئەو شتانەوە بیڵێ کە لە ناویان ئەو شتە جەوهەر تامان کە تۆ دەڵێی مرۆڤ ئەو کەسە مرۆڤە مرۆڤ جەوهەر نییە لێرە جەوەرە یەکەمیەکە نییە کێ جەوەرە یەکەمیەکەیە ئەو کەسەی کە لەبارەیەوە دەڵێ مرۆڤ یعنی ئەو شتێک کە هەیە جارێ دیاری نەکردووە ئەو شتێک کە جارێ هیچت لەبارەوە نەوتووە ئەو شتە چییە ئەوە جەوهری یەکەمیە و ئەوە ئەسلی مەوزوعە هەموو شتەکان هەموو حکومەکان لەسەر چی دەدێ لەسەر ئەو شتە دەدرێ کەواتە بەڵام ئەو شتە خۆی نە لەبارەی بابەتێکەوەیە نە لەناو بابەتێکیشایە بەڵکو ئەو ئەوەیە کە لەبارەی لەبارەیەوە شتێک دەوترێ و لە ناویشا شتێک هەیە لەبارەی ئەو شتەشەوە شتێک دەوترێ یانی ئەوەیە کە لەبارەیەوە دەوترێ و ئەوەشە کە لە ناویا شتێک هەیە کەواتە ئەمە ئەساسەکەیە کام ئەساسە ڕۆشن بوو بەرە بەرە هەنگاو بە هەنگاو ئەوانی تریش ڕۆشن دەبێتەوە کاتیگۆریەکانی تری تر دەکەونە کوێی ئەم شتەوە بەرە بەرە بۆت ڕۆشن دەبێتەوە دەکەونە کوێ ئەڵێ بۆ ئەمە دەتوانین مرۆڤێک یا ئەسپێک یا هەر شتێکی دیاریکراو درەختێک هەر شتێک کە تۆ دیاری دەکەی بۆ ئەوەی لەبارەیەوە قسە بکەی یا لەبارەی شتێکەوە کە لە ناویایەتی حکمێک بدەیت ئەوە ئەو شتە چییە ئەو شتە جەوەرە یەکەمیەکەیە. دوای ئەوە دەڵێ ئەوەی کە بە جەوهەرە دووەمیەکان ناوبراون ئەو جۆرانەن کە ئەو جەوهەرانەیان تیایە کە بە جەوهەرە یەکەمیەکان ناو دەبرێن و لەگەڵ ئەو ڕەگەزانەشدا ئەو جۆرانەش هەن. نمونەی ئەمە ئەوەیە مرۆڤێک کە لە جۆرەکەیدا هەیە واتە لە مرۆڤدا هەیە و ڕەگەزی ئەو جۆرەش ئەوەیە کە زیندووە، لێرەدا ئەو جەوهەرانەی کە بە جەوهەرە دووەمییەکان ناودەبرێن، مرۆڤ لەگەڵ زیندووە. ئەوانەی کە جەوهەرە دووەمییەکانن مرۆڤ و زیندوو جەوهەرە دووەمییەکانن. ئێمە کەسێکی دیاریکراومان هەیە، هەر مرۆڤێک ئێمە وەرمان گرتووە بۆ ئەوەی قسەی لەبارەوە بکەین. ئەم مرۆڤە جەوهەری یەکەم. ئەم مرۆڤە خۆی چییە؟ جۆریشە جۆرێکە لە جۆرەکانی زیندەوەر. ئەی زیندەوەر چیە؟ وتمان زیندەوەر ڕەگەزە. هەر ڕەگەزێک کۆمەڵێ جۆری هەیە. ئەسپ جۆرە، مرۆڤیش جۆرە. بەڵام مرۆڤێکی دیاریکراو کە لەبارەیەوە دەڵێین مرۆڤ، ئەو مرۆڤە جەوهەری یەکەمە. بەڵام ئەم مرۆڤەی کە ئێمە لەبارەوە دەیڵێن و مرۆڤەکەی پێ تەحدید دەکەین ئەمە کە جۆرەکەیە ئەمە جەوهەری دووەم یانی جەوهەرە دووەمەکان کامەن جۆرەکەیە لەگەڵ ڕەگەزەکە تۆ بە کەسێکی دیاریکراو دەڵێی مرۆڤە کەسەکە جەوهەرە یەکەمیەکەیە کە دەڵێی مرۆڤە مرۆڤەکە جەوهەرە لە جەوهەرە دووەمیەکانە کە دەڵێی زیندووە ئەوە لە ئەویش جەوهەرە دووەمیەکانە یانی دوو جەوهەری دووەمی دەن ڕەگەزەکە و جۆرەکە جا ئەو لێرە دەڵێ چی مرۆڤێکە لە جۆرەکەیدا هەیە واتە لە مرۆڤدا هەیە یعنی ئەو شتە کە لە مرۆڤەتی خۆیان هەیە یعنی مرۆڤێک لە چیا هەیە لە مرۆڤەتی خۆیان هەیە مرۆڤێک لە ئەسپێکان نیە یعنی ئاوا نییە کە ئەسپ بێت ئاوایە کە مرۆڤ بێت وەک مرۆڤ هەیە نەک وەک ئەسپ وەک هەر شتێکی تر بەس ئەم مرۆڤ بوونەی وەک مرۆڤ هەیە ئەوە چییە ئەوە جۆرەکەیەتی ئێمە لەبارەیەوە وتومانە مرۆڤ بەڵام کەسەکە خۆی چییە ئەو شتەیە کە ئێمە لەبارە وتراوەکەیە لەبارەیەوە وتومانە کەواتە کەسەکە چییە جەوهەرەکەیە جەوهەرە یەکەمیەکە دوانەکەی تر کە دەڵێن ئەوە مرۆڤە زیندووە یا دەڵێن مرۆڤێکی زیندووە هەر عەینی شتە مرۆڤێکی زیندووە لێرە ئێمە دوو جەوهەرمان داوەتە پاڵ چی بار جەوهەری یەکەم ئەسپەکە ناتوانانی بڵێ مرۆڤە دەڵێی ئەسپە زیندووە ئەسپێکی زیندووە دوو جەوەرمان داوەتە پاڵ چی پاڵ ئەو شتێک کە باسی دەکەین ئەو شتە خۆی چییە جەوهرە یەکەم یەکەمەکەیە و هەموو شتەکان لەبارەی ئەو شتەوە دەوترێن کەواتە ئەو شتە بەر لە هەموو شتێک دەبێ باسی بکرێت. دوای ئەوە وەرنە پەرەگرافێکی تر. وا وتراوە کە ئەوەی لەبارەی بابەتێکەوە وتراوە پێویستە ناوەکەی هەڵگرێت و وتراوەکەش ئەوەیە کە لەبارەی ئەو بابەتەوە دەوترێ. نموونەی ئەمە ئەوەیە کە وتراوی مرۆڤ لەبارەی بابەتێکەوە دەوترێ کە مرۆڤێکە لە مرۆڤەکان، بەمەش ناوەکەی دەنرێت لە بابەتەکە. تۆ بەمە مرۆڤت لە ئەستۆی مرۆڤێک لە مرۆڤەکان ناوە، بە هەمان شێوە وتراوی مرۆڤیشت ناوە لە مرۆڤێکی دیاریکراو، مرۆڤێک بەوەی کە مرۆڤە ئەوە زیندووشە، ناو و وتراوی هەردووکیان، ئەوە یایەک پەڕیوە لێوە چاکی کەن دواتر، لە بابەتەکە دەنرێت. یانی دوو جەوهەرەکە هەردووکیان لە بابەتەکە دەنرێن. ئەمەی کە لێرە هەیە پێشتر باسمان کرد. وتمان شتەکە بابەتەکە ناوی جۆرەکە هەڵدەگرێ. بابەتەکە کەسێکی دیاریکراوە. بەڵام تۆ دەتوانی پێشی بڵێی چی؟ مرۆڤ. یانی ناوی چی هەڵگرت؟ ناوی جۆرەکەی هەڵگرت. شتەکە ناوی جۆرەکە هەڵدەگرێ. بە کەسێکی دیاریکراو تۆ بە چی بانگی دەکەی؟ بە مرۆڤ بانگی دەکەی، بە ئەسپ بانگی ناکەی. کەواتە ناوی مرۆڤت لە چی ناوە؟ لە کەسەکەت ناوە. کە دەڵێی زیندەوەریشە ناوی ڕەگەزەکەت لە چی ناوە؟ لە جەوەرەکەت ناوە. یانی جەوەرەکە لە عەینی کاتا ناوی جۆرەکەش وەردەگرێ و ناوی ڕەگەزەکەش وەردەگرێ. یانی هەردوو جۆرەکە و ڕەگەزەکە کە جەوهەرە دووەمیەکانن وەکوو ناوێک لە چی دەنرێن؟ لە جەوهەرە یەکەمیەکە. یانی ئەم دوانە لەو دەنرێن بەڵام ئەو لە هیچ نانرێ. ئەم دوانە لە بارەی ئەوەوە دەوترێن بەڵام ئەو لە بارەی هیچەوە ناوترێ. ئەو لە بارەوە وتراوە بەڵام ئەم ئەوە ئەوانەن کە لە بارەیەوە دەوترێن. ئێستا ڕۆشنەوە؟ ئەڵێ بەڵام ئەوەی لەناو ئەها سێرکەن ئەمە لە بارەی بابەتێکەوە دەوترێت بابەتەکە جەوهەرەکەیە ئەمە لە ناو بابەتێکە نییە ینی مرۆڤ لە ناو مرۆڤەکان نییە زیندووە لە ناو مرۆڤەکان نییە لە بارەی مرۆڤێکەوە ئەمە وتراوە نەک لە ناویا هەیە وتمان ڕەنگە ئەوەیە لە ناو شتێکا هەیە بەڵام ئەمانە لە ناویا نین ئەمار خۆی شتەکە ئەوەیە بۆیە لە بارەیەوە دەوترێت بەڵام ئەڵێ ئەوەی کە لە ناویایەتی ئێمە ناتوانین لە ینی جەوەرەکە و ناوە هەڵناگرێت وەکو چی کەسێک دەبینی تۆ دەڵێی ئەو کەسە سپیە ئەو کەسە سپیە ئەمە چیت کرد سپی شتێکە لە ناو کەسەکە ئێمە دەتوانین بە کەسەکە بانگی کەین سپیە سپی ناتوانین بانگی کەین سپی ینی سپی تعبیر ناکا لە جەوهرەکە ناتوانێت جەوەرەکەمان نیشان بدا بەڵام مرۆڤ جەوەرەکەمان نیشان دەدا زیندەوەر جەوەرەکەمان نیشان دەدا ئەی سپی نیشانی دەدا سپی جەوەرەکە نیشان نادا مرۆڤ بەدەیە ڕەشە لە مرۆڤێتیەکەش نەکەوتووە یانی چی یانی سپی شتێکی جەوهەری نییە لە ناو مرۆڤە لەبەرەوە شتێکی جەوهەری نییە ناوەکەشی هەڵناگرێ یانی تۆ ناتوانی بە کەسێک بڵێ سپی سوورە جاوە ئەیەکت بۆ زیاد کردووە و کاتە ئەو ئەیە فەرقی پێ دەکا ئەکە کردوتە بەناو ئەوە وەکو ناو ناولێنانێک وایە ینی وەکو بڵێ ئازاد ئەم بۆ ناولێنانە بەڵام تۆ لە ڕووی وجودیەوە سوورە هیچت پێ ناڵێ سوورە ناتوانێت جەوەری دەکرێت سەگەکەس بە سەگەکەش دەڵێ سوورە بۆرە بەمانەش دەڵێ تەوانەمە وەکو اتفاقێک دەوترێ جاری وا هەیە کۆمەڵێک اتفاق دەکەن لەگەڵێکە ئەڵێن ڕەشەکە هات بەڵام ڕەشەکە ئیتر لای خۆیان کردیانە بەناو بۆ کەسەکە جاری واژەیە بە چیەوە بە تەعلیقەوە وەکو تەعلیقێک لە کەسەکەی دەنێن یعنی بۆ جیاکردنەوەیە دەڵێن ڕەشەکە ئەوانە ڕەشەکە کە دەڵێی ڕەشەکە هات ئەگەر کەسێک لەوێ بێ کەسێک لەوێ بێ نەزانێ کەسێکی ڕەشەیە ئەوان پێی دەڵێن ڕەشەکە هات ئەوە ئەو کاتە لە پاڵەوە بڵێ ڕەشەکە هات لەوانەیە وابزانێت تۆزێکی تر سەگێک دەردەکەوێت کە ڕەشە ینی شتەکە نیشان نادا بەڵام ئەگەر بڵێ سەگەکە هات یەکسەر چی نیشان دەدا شتەکەت بۆ نیشان دەدا ئەگەر بڵێ زیندەوەرەکە هات هەر نیشانی دەدا ئەگەر بڵێ مرۆڤەکە هات هەر نیشانی دەدا بەس بڵێ ڕەشەکە هات نیشانی دەدا ڕەشەکە هات چی؟ ئەها شتێک هەیە ونە لەبەرەوە ئەوەی لە ناو شتێکایە ئێمە بەو شتە شتەکە بانگ ناکەین ینی. لەبارەیەوە نایڵێین و ناشبێ بە ناو بۆ شتەکە. نە لەبارەیەوە دەیڵێین نە دەشبێ بە ناو بۆ شتەکە. ئەوەی بەڵام ئەوانی تر لەبارەیەوە دەیڵێین و دەشبێ بە ناوی شتەکە. بەڵام ئەم نابێ بە ناوی شتەکە یانی ناوێ کە ئەو شتە بەیان کا بۆمان نەک ناوێک کە ئێمە بە ئیتیفاق ناومانە. فەرزەن ناوێک دەنێین لە منداڵێکمان هەیە ناوی دەنێن ئازا بەڵام ترسنۆکە ئازا نییە چونکە ئازایەتیەکە ئەم ناوە بەیانی جەوەری ئەو کەسە ناکە کەسێکمان هەیە ناومان ناوە فەڕزەن هێمن بەڵام کەسێکی زۆر تووڕەوینە ینی ناوەکە گزارش لەو ناکە ئەمە ناوێکە ئێمە اتفاقمان کردووە لە شتەکانی بنین یانی ئەم ئیتیفاق کردنە لەسەر شتەکە ئەم ناوە ئەم باسی ئەم ناوە ناکەین ئەو ناوە دەبێت چی بکە دەبێت جەوهری ئەو شتە بەیان کە ئەو شتە نیشان بدە فەرزەن دەڵێن ئارام ئارامی ئێمە ئارامە فعلەن بەڵام ئارام ئارامی ئارام بەیان ناکە ئێمە لەبەرەوە پێی ناڵێن ئارام چونکە ئارامە چونکە بە خۆی ئارامە ئەوە ناویان ناوە ئارام و ئێمەش بەو ناوە بانگی دەکەین ئەمە ناوێکی ئیتیفاقیە دەبێ ئەو ناوەی کەش ناوی شتەکە دوو یەکسەر ئەو شتە چی بکە بەیان کا بۆت و ئەمە بە ڕێککەوت ئەم ناوە لەو کەسە نراوە و فەرزەن ئارامیش دەچوو ئارام بوو یا بە ئێمە عادەتەن ناوە چاکەکان لا هیندەنین ناوە خراپەکان نانین. چێک ناوە نی جوان هیچ جوانیش نی. ئەمەی کە هەیە ئیتر ئەم ناوانە ئێمە دەینێین ئەم ناوانە بە پێی چی دەینێین دەمانەوێ ئەو شتە وابێ نەک ئەو شتە وایە بۆیە ناوەکەی لێ دەنێین یانی ناوەکە بۆ بەیانکردنی ئەو شتە نییە ناوەکەی بەسەرا دەسەپێنین بۆ ئەوەی ئەو بێتە ناو ناوەکەوە ببێت بەوەی کە ئەو ناوە دەیخوازێ منداڵەکانمان ناو دەنێین محەممەد دەمانەوێ ببن بەوە ینی ببن بە بەوەی کە هەیە ئەم ناوە کە ئێمە دەینێین لێی مەبەستمان ئەوەیە ئەو شتە ئاوا دەرچێ کە ناوەکە دەیخوازێ بەڵام ناوی تر کە ئێمە ئەمە دەڵێن دەبێت شتەکە بەیان بکات بەیانی شتەکە بکات جا ئەم ناوانە چین ئیتیفاقین کەواتە ئەوەی لە ناو شتێکایە لەبارەی شتێکەوە ناوترێ وەک ناوێک کە جەوهەرەکە بگەیەنێ کاتێک ئێمە دەڵێن لە جیاتی ئەوەی بڵێم ڕێیان هات دەڵێم مرۆڤەکە هات ئەمە چی دەگەیەنێ؟ جەوهەری ئەو دەگەیەنێ. بەڵام فەرزەن کەسێکمان هەیە ناوی ئازایە بە زۆر ترسنۆکە بڵێم ئازا هات ئازا ئەو ناگەیەنێ جەوهەری ئەو ناگەیەنێ ئەو ناوەی کە ئەو شتە دەگەیەنێ مەبەست لە ئەرستۆ لە ناو ئاگاتە لە شوێنەکانی تریشە کە باس لەوە کرا ئەمە وەکو ناویش لە شتەکە نانرێ مەبەستی ئەم جۆرە لە ناوە ئاگاتان لێ بێ مەبەستی ئەو ناوە نیە کە ئێمە بە ئیتیفاق لە شتێکی دەنێین شتەکە وا نیە دەمانەوێ وای لێ کەین نا ناوێک کە لە شتەکەی دەنێیت لەبەر ئەوەی شتەکە ئاوایە ناوەکەی لێ دەنێی یانی لەگەڵ جەوهەرەکەی دێتەوە جەوهەرەکەی ئاشکرا دەکا بۆ ئێمە. ها لێرە دەڵێ سپی لە ناو بابەتایە واتە لە تەنێکدایە و بابەتەکە لە بابەتەکە نراوە و لەبەر ئەمەش تەنەکە بەوە وەسف دەکرێت کە سپیە بەڵام وتراوی سپی لە هیچ حاڵەتێکدا لە حاڵەتەکاندا هیچ حاڵەتێک لە حاڵەتەکاندا لە تەنەکە ناندێت یعنی وەکو ناوێک لێ ناندێت ئەو تۆزێ ئشکالی تایە زەکەم لە لە مەسەکە نا سپی لێرە لەبارەی سپی لەناو شتێکایە بەڵام ئێمە لەبارەی سپی لەبارەی شتێکەوە دەڵێن کە لەناو شتێکایە ئە چونکە لەوێ تۆ کە دەڵێی مرۆڤەکە سپیە تۆ مرۆڤەکە بابەتەکەی تۆ باسی سپی ناکەی باسی چی دەکەی باسی مرۆڤ دەکەی لە ڕێگەی سپیەکەوە لە ڕێگەی سپیەوە باسی مرۆڤ دەکەی نەک باسی سپی دەکەی دەڵێ سپیەکە تێرە فەرز سپیەکە تۆخە لەویا کاتێک کە تۆ سپیەکەت کرد بە مەوزوع حکمی لەسەر دەکەی ئەو کاتە تۆ باسی سپی دەکەی بەڵام سپی خۆی ئیلانا دەبێت چی بێت سپی لە ڕووی ئەنتۆلۆجیەوە دەبێت ڕەنگی شتێک بێت بەخۆی بەسەر بخۆ نییە دەبێت بە شتێکەوە بێم سپیە لەبەرەوە کاتێ تۆ باسی سپی دەکەی لەو کاتەشا کە سپیت کردووە بابەت سپی لێرە بابەتە بەڵام جەوهەر نییە سپی لێرە کراوە بە بابەت بەڵام جەوهەر نییە هەر لێرەشا لە ناو شتێکایە بەڵام تۆ وەک ئەوەی کە لە ناو شتێکایە باسی ناکەیت. ئەڵێ بەڵام ئەوەی لە ناو بابەتدایە زۆر جار نە ناوەکەی و نە دیارخەرەکەی لە بابەتەکە نانرێت و لە هەندێکیشیاندا ڕێگر نییە لە بەردەم ئەوەدا کە ناوەکە لە بابەتەکە بنرێت. بەڵام مانای وتراوەکەی ناکرێ لە بابەتەکە بنرێ. نموونەی ئەمەش ئەوەیە، سپی لە ناو بابەتدایە واتە لە تەنێکدایە و لە بابەتەکە نراوە، ئەوەم بۆ خوێندنەوە وازح بوو وابزانم. دوای ئەوە پەرەگرافەکەی تر هەموو ئەوانی تری جگە لە جەوهەر یان ئەوەیە لەسەر بابەتەکان واتە لە بارەی جەوهەرە یەکەمیەکانەوە دەوترێن یان ئەوەیە لەناو بابەتەکاندان. واتە لەبارەی ئەوەوە دەوترێن کە لە ناویدا هەیە و ئەمەش بەهۆی هەڵدانەوەی بەشەکانەوە دیارە. ئەمەش پێشتر بۆم باس کردن کە وتمان بابەت یانی جەوهەرەکە یا ئەوەیە لە بارەی جەوهەرەکەوەیە یا ئەوەیە لە ناو جەوهەرەکایە. دایمە بۆ ئەوەی ئەوەتان بیر کەوێتەوە لە ناو جەوهەرەکایە شتێک سپیە سپیەکە لە ناو جەوهەرێکایە بە سەربەخۆ نییە. ئەوەش کە لەبارەیەوە قسە دەکەی مرۆڤەکە سپییە، مرۆڤەکە چییە؟ جەوەرەکەیە و تۆ مرۆڤت وەک جۆرێک لەبارەی ئەوەوە وتووە. کەواتە جگە لە جەوهەری یەکەم، هەموو ئەوی تر یا لەبارەی جەوهەرەکەوە دەوترێ یا لەناو جەوهەرەکایە. ئەمەش ڕۆشنە وابزانم ئەوەشمان ڕۆشن کردەوە. لە هەندێک شوێنە دووبارەی دەکاتەوە. ئەڵێ بۆ ئەوەش دەڵێ چی؟ ئەوەی زیندووە لە مرۆڤ دەنرێ بە گشتی. یانی ئێمە مرۆڤ بە گشتی بە زیندەوەرەکانیش هەمووی دەڵێن چی؟ زیندوو. لە مرۆڤێکیش لە مرۆڤەکان دەنرێت. یانی ئێمە بە مرۆڤ بە گشتی هەموو مرۆڤەکان دەڵێن زیندوو، بەڵام بە مرۆڤێکیش لە مرۆڤەکان دەڵێن زیندوو. ئەلێرا شتێکی گرنگی تایە تەرکیز بکەن. ئەگەر نەتوانرێ لەبارەی مرۆڤێک لە مرۆڤەکانەوە بوترێ ئەوە هەرگیز ناتوانرێ لەبارەی مرۆڤیشەوە بوترێ. چی؟ ئا. ئەوەی زیندووە لە مرۆڤ دەنرێت بە گشتی و هەروەها لە مرۆڤێک لە مرۆڤەکانیش دەنرێت. گەر نەتوانرێ لەبارەی مرۆڤێک لە مرۆڤەکانەوە بوترێ ئەوە هەرگیز ناتوانرێ لەبارەی مرۆڤیشەوە بە گشتی یانی بوترێت. سەیرکەن زیندوومان هەیە لەبارەی هەموو مرۆڤێکەوە دەوترێت ئەگەر یەکێک لە مرۆڤەکان هەبوو نەمانتوانی پێی بڵێین زیندوو ئەوە ناشتوانین لەبارەی هیچ مرۆڤێکی ترەوە بڵێین زیندوو بۆ نمونە بەردێک لە بەردەکان ئێمە لەبارەیەوە ناتوانین بڵێین زیندوو لەبەرەوە ناشتوانین لەبارەی هەر بەردێک لە بەردەکانیشەوە بڵێین زیندوو کەواتە ئەوەی ڕەگەزە ئەگەر جۆرێک لە جۆرەکان هەڵیگرت یا جەوهەر یەکەمیەکە هەڵیگرت دەبێ هەموو ئەوانی تر کە دەبنە جەوهەری یەکەمی ئەوانیش هەڵیگرن ئەوانە ناتوانین لە بارەیەوە بیڵێین یانی دەبێ هەموو مرۆڤەکان ئەگەر مرۆڤێک هەبوایە بەبێ زیندوویەتی ئێمە نەمان دەتوانی بڵێین مرۆڤ زیندووە نەمان دەتوانین لەبەرەوە دەتوانین بڵێین مرۆڤ زیندووە چونکە هەر مرۆڤێک لە مرۆڤەکان چییە؟ زیندووە. هەر مرۆڤێک لە مرۆڤەکان زیندووە. وازحە؟ لەبارەی یەکێکیانەوە نەتوانین بڵێین ئەوە ینی لەبارەی گشتەکەشەوە ناتوانین بڵێین. بۆ ئەوەی لەبارەی گشتەکەەوە بیڵێین دەبێت چی بێ؟ دەبێت لەوە دڵنیا بینەوە کە لە هەموو دانەکانی ئەو جەوهرە ئەو شتە هەیە بۆ نمونە هەندێک خاصیت هەیە لە هەموو دانەکانیان نییە هەموو دانەکانی جەوهەرەکان نییە فەرزەن ئێمە قەلەڕەشمان ناو ناوە قەلەڕەش دەکرێت قەلەڕەشێکە بێ سپی بێ یا قاس فەرزەن دەڵێن با با بینایی بینایی هەموو مرۆڤێک بینایی هەیە هەموو مرۆڤێکیش چاوی هەیە بەس چاوەکە چی لێ هاتووە؟ چاوەکە کوێر بووە چاوەکە بیناییەکەی هەیە بەس جیازی بینینەکەی نییە چاوەکانی ئەمە جیازی بینینەکەیە بینینەکە ئەلەمەوە تێدەپەڕێ ئەم کەسە کە چاوی لەدەست دەدا لە ناوەوە هەرچی دەکا لە ناوە دەبینێ یانی بینایی هەیە ئەم چاوە چییە وەسیلەی نەکەیە فەرزەن کەسێک زمانی لە گۆ دەکەوێ لە ناوەوە هەر چی دەکا قسە دەکا ئەمە یانی ئەوە نا لە قسە کردن کەوتووە لە قسە کردن نەکەوتووە بەڵام لە زمان کەوتووە ئەم دووشتە جیاوازە لەبەر ئەوە منداڵێکیش ئەگەر تەنانەت بە کوێریش لەدایک بێ هەر منداڵێکی بینایە ڕۆشنە ئەبێ بینایی تیا بێت ئەوەی ئیتر ئەمانە هینن ئەگەر هاتوو تایان نەبوو ئەوە ناتوانین بڵێن مرۆڤ بینایە ئەگەر لە یەک کەسیشە نەبوو ئەوە ناتوانین بڵێن ئەوە ئاوایە. پەرەگرافێکی تر دەخوێنین. ئەڵێ بۆیە پێویستە هەموو ئەوانی هەموو ئەوانی تری جگە لە جەوهەر یان لەسەر بابەتەکان بن واتە لەبارەی جەوهەرە یەکەمیەکانەوە بوتێن یان ئەوەیە لەناو بابەتەکاندا بن واتە لەبارەی ئەوە بوتێن کە لە ناویدا هەیە گەر جەوەرە یەکەمیەکان نەبن دەبێت ڕێگا نەبێت بۆ ئەوەی هیچ لەوانی تر بوونیان هەبێت لەبەر ئەمەشە کە جگە لە خۆی هەموو ئەوانی تر یان دەبێت لەسەر بابەتێک بن واتە لەبارەیەوە بوتێن یان ئەوەیە لەو لەناو بابەتەکەدا بن واتە لەبارەی ئەوە بوتێن کە لەناویدان. یانی ئەگەر جەوهەر نەبێ ئەوە ناتوانین بڵێن شتەکانی تریش هەیە جەوەری یەکەم یانی بۆ نمونە ئەگەر مرۆڤێک لە مرۆڤەکان نەبێت ناتوانین هیچ لەبارەی مرۆڤەوە بڵێین یانی ئەگەر ئەم جەوهەرە نەبێ کە ئێمە شتەکەی لەبارەوە دەڵێین ئەوە ئەوانی تریش هیچ کامی ناتوانین بڵێین ئەگەر مرۆڤ نەبێ ئەگەر شتێک نەبێ کە مرۆڤە ناتوانین بڵێین مرۆڤ و ناشتوانین بڵێین زیندوو لەبەرئەوە دەبێت شتەکە بێت تا ئێمە بتوانین لەبارەیەوە بڵێن مرۆڤ و لەبارەیەوە بڵێن زیندوو کە ئەو شتەشە بوو هەموو شتەکانی تر یا لەبارەیەوە دەوترێن یا لە ناویدا هەن یان یا لەسەری دەوترێن یا لەبارەی شتێکەوە دەوترێن کە لە ناوی لەناو ئەو شتەدایە و لەمە زیاتر نییە یانی جەوهەرەکە دەیە شتەکانی تر هەمووی دەدرێنە پاڵ جەوەرەکە یا ئەوەیە بەوە دەدرێنە پاڵی کە دەخرێنە سەری یا ئەوە بەوەیە بەوە دەدرێنە پاڵی کە لە ناویا هەن یانی هەموو ئەوانی تر لەگەڵ ئەوان ئەو لەگەڵ ئەمانانیە ئەو مەرکەزەکەیە ئەمان لەگەڵ ئەوان کەواتە ئەوەی ئەساسیە بە نسبەت لۆجیکی ئەرستۆوە جەوهەری یەکەمە دوو جەوەرەکەی تر نا کە دەڵێی مرۆڤ جۆرەکە جۆری کەس جۆری مرۆڤەکانە بەڵام کەسەکە خۆی چیە جەوەرەکەیە کە دەڵێی زیندەوەر ڕەگەزەکەیە ئەویش جەوهەرە تەبان زیندەوەر هەر جەوهەرە مرۆڤەکە هەر جەوهەرە بەڵام ئەم جەوهەرانە لەبارەی جەوهەرە یەکەمیەکەوە دەوترێن ئەوەی ئەسڵە لای ئەرستۆ شتە واقعیەکەیە ئەوەی ئەسڵە لە لای ئەرستۆ ئەوەیە کە هەیە لە بەردەممانە واستی پێ دەکەن وجودێکی واقعی و ڕاستەقینەیە ئەم وجودە ڕاستەقینەیە لە واقعا ئەم حزورە ئەمە ئەساسی لۆجیکە یانی بە مانایەکی تر ئێمە ناتوانین لە ناو لۆجیکیانە بە پێی کاتیگۆریەکان بیرکەینەوە ئەگەر شتێک لە وجودا حەزوری نەبێت لە بەردەمانا نەبێت دەبێ ئەو شتە هەبێت لەبەرئەوە ئەم وجودی حازرە لە ئێستا ئەوە چیە ئەوە ئەساسی هەموو شتێکە لای ئەرستۆ هەر لەمەشەوەیە تەسەورێک هەیە عەلا ئەساس ئەرستۆ بە کەسێکی ماتریالست دەزانرێت یانی مادیگەرا دەزانرێت عەلا ئەساس ڕەسمێکیان دروست کردووە ئەرستۆ دەستی بۆ خوارەوە ئاوا ڕاکێشاوە ئەفلاتونیش بۆ سەرەوە لێرەوە وینیان فەلسەفەیان تەقسیم کردووە بۆ میسالی و مادی. لە ڕاستی ئەمە ئیلاقەی بە مادی و میسالیەوە نییە. ئەمە زەرورەتی بیرکردنەوە ئەمە فەرز دەکا ئەم شتە هەبێ نەک لەوەی کە سوکرات دەڵێ ئەو شتەی مادی نە مادە ئەساسی هەموو شتێکە. ئەمە ئەم دابەشکردنە دابەشکردنێکی ئایدۆلۆژی زۆر زۆر سەقەتە. ئەمە میسالیە و ئەوە ماتریالیستیە. ئەمە بڕوای مادە بە ئەساس دەزانێ و ئەوی تر ئایدیاڵ بە ئەساس دەزانێ. لای ئەڕستۆ ئایدیال و ئەسڵەن لە هەندێ شوێنە لای ئەو کە باسی ماهیەت دەکرێت ئایدیال ئەساسە لەبەرەوە دەڵێ ئەمە ئایدیالستە دەست بۆ ئاسمان بەرز دەکاتەوە ئەمە قسەی بێمانایە و ئەرستۆ باسی وجودی شتێک دەکات دەڵێت دەبێت چوار ئەساس چوار بنەما هەبێت یەکێکیان مادەیە ئەوی تریان ئایدیالە بەڵام ئەرستۆ دەڵێ ئایدیال و شێوە و شکڵ و مادە بە مفارقی نین یانی بە جیا و واشە کاتێک کە ئەم دوانە جیا دەبنەوە لە یەک ئەو شتەی کە لێرە حازرە نامێنێ وجودی نامێنێ و ئەو بە پێی ئەمە دەڵێ نەک لەوەوە کە بڕوای بە مادە هەیە و بڕوای نازانم بە چی نییە ئەم مەوزوعی مادیەت و میسا ئایدیال ئەسڵەن هەر ماددە بەبێ ئایدیاڵ بوونی نییە، هەر ئەوەی کە مادییە کە ئێمە دەڵێین هەستەکییە ئەوە هیچ شتێکی هەستەکی نییە ئایدیاڵی لەگەڵا نەبێت، شتێک نییە هەبێت بەبێ ئایدیاڵ و مادە، ئەوەی کە هەیە ئیلانا دەبێ ئایدیاڵیشی هەبێ و دەبێ مادەشی هەبێ. لەبەرئەوە ئەم قسە پڕوپوچانە لەبەرئەوە عەلا ئەساس ئەفلاتون باسی ئایدیاڵ دەکات و ئەوانە و ئەمە ئایدیالیستە و عاسمانییە و خورافییە و ئەویش عەرزییە و زەمینییە و مادییە و ئەمانە قسەی بەتاڵن بەڕاستیا ئەمە لە دەرئەنجامی تێنەگەیشتن جەهل بە فەلسەفە و ئەم شتانە پەیدا بوون ئەمە شەڕێکە کە هێنراوەتە ناو فەلسەفەوە. شەڕی ئایدۆلۆژیاکانە، شەڕی دینی و نادینی و شەڕی مادی و نازانم فڵانییە، شەڕی مەزهەبە ئەمە. و ئەم شەڕە مەزهەبییە لە ڕاستیا هیچ دوور و نزیکیش ڕەبتێکی بە فەلسەفەوە نییە. لەبەرئەوە ئەوە لەلاتان ڕۆشن بێ. کاتێک ئەرستۆ باسی ئەوە دەکا ئەم شتە حازر بێ باسی حزوری ئەو شتە دەکا باسی مادیەتی ئەو شتە ناکا. لەبەر ئەوە لەوەشەوەیە دەڵێ ئەگەر ئەم شتە حازر نەبێ ئاخر قسە تۆ لەسەر چی دەکەی؟ ئێ لە لۆجیکا تۆ ئەگەر شتەکە حازر نەبێ حوکم لەسەر چی دەدەی؟ ئێ حوکم لەسەر غایب نادرێ. حوکم لەسەر غایب حوکمێکی بەتاڵە چونکە دەبێ ئەو شتە حازر بێ شتێک ڕوو بدا تاوەکو تۆ حوکمەکەی لەبارەوە بدەی. وە ئەمە ئیلاقەی بە چیەوە نیە؟ ئیلاقەی بە مادیگەرایی ئەو شتانەوە نیە، ئیلاقەی بە حزورەوە هەیە، ئامادەبوون، نەک ئەوە ئەو شتە مادیە و بڕوای بە مادە هەیە نازانم ئەو قسانە. ئێستا تێگەیشتن ئەوەی کە لێرە حزوری هەیە ئەوە ئەساسی ئەوانی ترە، هەتا ئەو نەبێ ئێمە ناتوانین لەبارەیەوە هیچ بڵێین، لەبەر ئەوە لە لۆجیکا دایمە دەبێ شتەکە حازر بێ بکرێتە بابەت ئینجا لۆجیک ئێمە دەتوانین بڵێین ئەو گوتنەی کە لەبارەیەوە وتراوە ئەرێ لۆجیکییە یا لۆجیکی نییە یا فڵانییە یا فڵانی نییە، ئەرێ ڕاستە یا درۆیە یا فڵانە یا فڵان نییە. شتەکە حازر نەبێ قسەی لەبارەوە ناکرێ.